پێغەمبەر صلی اللە علیە وسلم تۆ تەماشاکە یانی لە ژیانی خۆیدا وشەیەکی ناشرینی بەرامبەر بە خێزانەکانی خۆی بەکار نەهێناوە، وشەیەکی ناشرینی بەرامبەر بە خزم و کەسوکاری بەکار نەهێناوە، وتەیەکی ناشرینی بەرامبەر بە خەڵکی بەکار نەهێناوە، حەتا جوولەکەکان کاتێ بەلای پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەوانە دەڕۆشتن ئەیانو السلام علیکم، سام یانی مردن، السلام یانی یاڕەبی بمرن، جارێ عائیشە یانی وەڵامی وتی وعلیکم السام واللعنە. یاڕەبی ئێوە بمرن و نەفرەتی خواتان لەسەر بێ. پێغەمبەری خوا علیە سڵام فەرمووی عائیشە بۆ وا ئەڵێی؟ وتی یا رسول اللە صلی اللە نەتبیست چیان؟ فەرمووی با بەڵام ان اللە یبغض الفحش والتفاحش خوای گەورە ڕقیەتی لە ئینسانێک کە شتی ناشرین و بێزراو بەسەر زبانیە دێ. یەکسەر پێغەمبەر صلی اللە علیە وسلم عائیشەی رضی اللە عنها لەوێ ڕاگرت لە کاتێک ئەوان دوعایان کردووە لە پێغەمبەر صلی اللە علیە وسلم بە مردن. بە شتی خراپ. لەبەرو کاتێک کە تۆ خاوەنی قورئانیت کە ئێمە ئەڵێین تۆ خۆت فێری قورئان بە یا مناڵەکەت فێری قورئان کە قورئان فێری هەموو شتێکی جوانیەکە پەیامەکە لێرەوە دەست پێکا.